ئاماری کڕۆنا لە ئێران ڕۆژ بە ڕۆژ زۆرتر دەبێت و لە هەڵکشاندایە. وەزارەتی تەندروستی بەردەوام خەریکی هۆشداریدان بە خەڵکە، بەڵام لەم لاوە هەموو شوێنەکان کراوەن و حکومەت بڕیاری ئاساییبوونەوەی کار و بازاڕ و دامودەزگاکانی داوە. چووینە یەکێک لە پارکە گەورەکانی تاران تا ببینین لەوێ بارودۆخ چۆنە و خەڵک چەندە پابەندی ڕێنمایەکانن. خەڵک دەبێت پابەندی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی بن، وەک ئێمە. ئێستا ئێوە دەبینن کە چەند دوورم لە هاوڕێیەکەم لە کاتێکدا بە یەکەوە هاتووین بۆ پارک، بەڵام دوورادوور قسە دەکەین. ئاگاداری سەلامەتی یەکترین و وەک دەبینن ئێمە لە ماڵ بێتاقەت بووین هەر بۆیە بڕیارمان دا بێینە پارک. ئێستاش کە هاتووینە پابەندی ڕێنمایەکانین و هیچیش نەقەوماوە. هەر وەک دیتمان ئەم دایکە لێرە دانیشتووە بە تەمەنیشە لەگەڵ ئەم هەواڵەی کە هاتوون بۆ پارک، لەم پارکەن هەردووکیان بە جیا لەسەر کورسێک دانیشتوون بە جیا لە دووراودوور قسە دەکەن. ئەو ئەوە سەرنجڕاکێش بوو بۆ ئێمەش کە بۆ دوورادوور وەمان زانی کە یەکتر ناناسن بەڵام دیتمان کە پێکەوە هاتوون بۆی بۆی کە خۆ بپارێزن لە ڤایرۆسی کۆرۆنا لە یەک دوور کەوتوونەتەوە و بڵێین دوورکەوتنەوەی کۆمەڵایەتی زۆر بە ڕێکی و بە جوانی دەپارێزن. لە ڕاستیدا من ترسم هەیە و ئەوەندەی بتوانم ڕێنماییەکان ڕەچاو دەگرم، ئێستاش کە لە ناو پارکم لە کەس نزیک نابمەوە و لەگەڵ کەسیش تۆقە ناکەم. من ئێستا ماسکەکەم لێ کردەوە و بۆ هەر کوێ بچم حەتمەن ماسک بەکار دێنم، هەڵبەت ئەوەش دەبێ بڵێم کە من نیزێکەی مانگێک پێش کرۆنام گرت و تووشی کۆخە و زگچوون و بێهێزێکی زۆر بووم و مانگێکی خایاند تا چاک بوومەوە. من زۆر لە کۆرۆنا دەترسم، هاوڕێکانم و دۆست و خزمەکانم زۆربەیان گرتوویانە و هەر بۆیە من زۆر دەترسم بیگرم. بەڵام ئەو شتەی بۆ من زۆر سەرنجڕاکێش بوو ئەوە بوو کە هەر کام لە کەسە نزیکەکانم بە ڕواڵەتێکی جیاواز دەیکرد. بۆ نموونە یەکێکیان کێشەی پێستی هەبوو و یەکێکیان کێشەی گەدە و ڕیخۆڵەی بوو و ئەوە بەلامەوە سەیر بوو، هەرچەند من بە تەواوی پابەندی هەموو ڕێنماییەکانم. من ئێستا لە پارکی میللەتی شاری تارانم، یەکێک لە بەناوبانگترین پارکەکانی ئەم شارە کە بەهۆی سەرسەوزیەوە خەڵکێکی زۆر ڕووی تێدەکەن بۆ پیاسە و پشوو. بەڵام لەم ڕۆژانەدا کە وەزیری تەندروستی و بەرپرسانی دیکەی ئێران هۆشداری دەدەن بە خەڵک کە لە ماڵ بمێننەوە و نەیەنە دەرێ، لەم لاوە دەبینین کە خەڵک تاقەتی لە ماڵەوە بوونیان نەماوە و دێنە دەرێ و لەم پارکە خەڵکێکی زۆر خەریکی پیاسەن و تەنانەت زۆربەیان دەمامک و دەستکەشیان لێ نەداوە و گوێ نادەنە ڕێنمایە تەندروستیەکان و بە ئارەزووی خۆیان لە ناو پارک و شەقامەکان دەخولێنەوە. ئاکۆ شەمسەدینی، گەلی کوردستان، تاران.